لە خزمەتتانام لە کەناڵی شاهیدانەوە جارێکی تر لەم بەرنامە تایبەتیەی کە لە یادی سەید قوتبە ڕەحمەتی خوای لێ بێ پێشکەشیەکەین. 51 ساڵ تێپەڕی بەسەر شەهید بوونی سەید قوتبی شاهید و شەهید ڕەحمەتی خوای لێ بێ. شاهید بە هەموو ژیانی کە خوای پەروەردگار پێویستە بناسرێ، پێویستە بپەرسترێ، پێویستە دەسەڵات و شەریعەتەکەی ئەو ببێ بە سەروەرێتی یاسا لەو وڵاتەیە کە ئەبێتە دارالئیسلام. سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ ڕەخنەی زۆر لێ گیراوە. لەوانە هەندێکیان کە ئەڵێن سەید قوتب بە بەکارهێنانی وشەی جاهیلیەت تەکفیری کۆمەڵگەکانی کرد وتوێتی کە ئەم کۆمەڵگانە کافرن. ئەمەش تەبعەن زۆر دوورە لە حەقیقەتەوە. هەروەکو وتیشمان سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ وەسفی جاهیلیەت لە سیفەتی جاهیلیەتەکەوە ئەهێنێ. جاهیلیەتەکەش کە لە قورئانا چوار جار بە چوار سیفەت تیکرار بووەتەوە و هەروەها لە حەدیسی پێغەمبەری خوای علیە الصلوة والسلام بۆ نموونە دعوی الجاهلیە هەروەها انک امرء فیک جاهلیە مەقاییسی جاهیلی و ئینتیمای جاهیلی ئیزافە بووەتەوە سەر حمیە الجاهلیە و ظن الجاهلیە و تبرج الجاهلیە و حکم الجاهلی. سەید قوتب ئەم شەش سیفەتە ئەکاتەوە بەوەی کە سیما و سیفەتی هەر کۆمەڵگەیەک بن ئەبن بە سیفەتی کۆمەڵگەیەکی جاهیلی. جا ئایا ئەو جاهیلیەتە حوکمی ئیسلامی وەرنەگرتووە؟ ئەو کاتە بێ بە حوکمێکی کوفر. یان گومانی حەمیەی جاهیلی هەیە ئینتیمای خۆی تەعەسوبی خۆی بۆ جاهیلیەتەکەی خۆیەتی نایەوێ بۆ ئیسلامەکە هەیبێ وەکوم هەڵوێستی قوڕەیش لە دید و تێڕوانینی قوڕەیش و ڕەفتاری قوڕەیش و قیەمی قوڕەیش ئەوە جاهیلیەتە بە تەئکید لە بەرامبەرەکەشا کەلیمەی تەقوا هەیە واتە کەلیمەی وەحیەکە هەیە. لە گومان گومانی جاهیلیشە بە هەمان شێوەی ئەو کەسەی کە گومانی بە یەکێک لە سیفەتەکانی خوای پەروەردگار بە خراپی بردووە جا ئەشێ ئەهلی جیهادیش بێ بەس وابزانێ خوای گەورە سەرمان ناخا لە کاتێک کە خوای پەروەردگار وەعدی داوە کە خوای پەروەردگار ئەو کەسانە سەرەخا کە شوێن پێغەمبەرەکانی کەوتوون. إنا لننصر رسلنا والذین آمنوا في الحیاة الدنیا ویوم یقوم الاشهاد. نابێ گومانت بۆ ئەمە بڕوا کە تۆ موسڵمانی وابزانی خوای گەورە سەرت ناخا. ذلک ظن الذین کفروا. ئەوە گومانی ئەهلی کوفرە، ئەوە گومانی جاهیلیەتە. تەبەڕوجی جاهیلیەتی یەکەم. سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ کە جاهیلیەتی لەم سیفەتەیا بەکارهێناوە بە سیفەتی فیسق بەکاری هێناوەتەوە. ولا تبرجن تبرج الجاهلیە الاولی، لەبەرئەوەی ئافرەتانی موسڵمان لە موجتەمەعی میسری خۆیا هەر وابوون، هەروەکو چۆن لە موجتەمەعی کوردی ئێمەشا وایە. وتم ئافرەتەکە موسڵمانە لە لادێشە نوێژ و ڕۆژ و عیبادەت و دینێکی کلاسیکی وەرگرتووە، بەڵام مەمکی دەرئەنێ و شیر ئەدا بە مناڵەکەی. کە لێی پرسی بۆ ئەڵێ خۆ وایە ڕۆ خۆ بە تەماعم تێناکەن. چونکە ئەو لە پاکی خۆیەوە وا ئەزانێ تەماعی تێناکەن مادام شووی کردووە. ئەو نازانێ ئەمانە تەماعیان لە دایک و خوشکیشیانا هەیە ئەوەی کە متەئسرە بەم حەزارەتە. هەروەها ئەشێ وەک وتمان ئافرەتێکی مسوڵمانە بە ڕۆژووە نوێژەکە بەڵام سافرەیە. ئافرەتێکی تر محەجەبەیە بە ڕۆژووە مسوڵمانە ملتەزیمە قورئان ئەخوێنێ بەڵام چاو برۆی کردووە مکیاجی کردووە و سنگی دەرپەڕانووە و شێوازی جلەکانی هەموو یا تەنکە یا تەسکە ئەوانەش تەبعەن لە تەبەڕوجی جاهیلی. خوای پەروەردگار ئەمانەی هەموو حەرام کردووە سەید قوتبیش ڕەحمەتی خوای لێ بێت لە بەکارهێنانی ئەمانەیا هەمووی بەو شێوەیە بەکارهێناونەتەوە کە ئەمانە سیما و سیفەتی جاهیلین نابێ ئەهلی ئیسلام شوێنیان کەوێت نابێ ئەهلی ئیسلام ئەمانە وەربگرێتەوە. سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێت کە باس لە حوکمی جاهیلیەکە حوکمی جەمال عەبدولناسریشی بینیوە و حوکمی مەلیک فاروقی پێشتر بینیوە کە فەترەی لیبراڵیزمی شوێنکەوتووی ئیستعمارن دوای ئیستعماری ئینگلیزی و فەرەنسی ڕۆیشتوونەتە دەر. و حوکمی ئیشتراکیەکەشی بینیوە کە جەمال عەبدولناسر هێناوێتی و حوکمی کۆمەنیستەکەی سۆڤێتیشی دیوە لەبەرئەوە کە ئەفەرمێ افحکم الجاهلیە یبغون باس لە حوکمی ئیسلامی ئەکاتەوە کە حوکمیش ئەشێ حوکمێکی جاهیلیە واتە کوفرە حوکمی کوفر ئەوانەی کە تێنەگەیشتوون لە مەفهومی سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ ئەوەیە کە سەید قوتب وشەی حوکم و حاکمیەتەکە بە دەسەڵات وەرەگرێ کە سێ شتە. تەشریعە، تەنفیزە، داوەریە، قەزاوەتە. ئەوان وا ئەزانن بەس ئەگەر حاکمەکە لە قەزیەیەکا حوکمی کرد پێی کافر نابێ، وەکو ئەڵێن ئەوە ئیبن عەباس ئەفەرمێ کفر دون کفر. ئاخر کفر دون کفر ئەوەیە کە کابرا غەنیمەتی دەست کەوتووە بە پێی شەرع تەوزیعی ناکا وای دا بە خزمەکانی خۆی. وەکو ابن القیم ئەفەرمێ فی واقعة عیانا لە یەک حاڵەتێکا هەیە بەس ئەو ئێستا ئەمەی کردوە بە قانون تەعلیماتی مەلیک و ئیمراتۆر و ڕەئیس و ئەمانەی خۆی کردووە بە تەعلیمات بە قانون داوێتی بە دادگاکان دادگاکان هەمووی لەسەری ئەڕۆن کوفری ئەم کوفرێکی گەورەترە سێ مەناڵتی لە خۆیان هەڵگرتووە سێ کوفر کوفرێکیان شریعەتی خوای لاداوە وەکو ئیمام ابن حەجەر ڕەحمەتی خوای لێ بێت لە شەرحی صحیحی بخاری فەرمێ والتروک اعمال یعنی تەرک کردن ئیشە لەبەر حکمی لەسەر دروست دەبێت ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الكافرون تەرکی کردووە کەوابوو پێی کافر بوو یەکەم ئەمە تنحیة الشریعە واتە لادان و کەناردانی شریعەتی ئیسلام دووهەم شریعەتێکی داناوە ام لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به اللە تەشریعێکی تری مخالف بە ئیسلامی داناوە ئەمە مەناڵتی دووهەمە هۆی دووەمە کە پێی کافرن مەناڵتی سێهەم ئەوەیە ئەم حوکمە کوفرینیەی ئەم یاسا کوفرینەی تەنفیز کرد کە ئەوەش پێوترێتەوە طاغوت لە ئایەتی 64 نیسا ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت ئەیانەوێت داوەری ببنە لای طاغوت طاغوتەکە چیە بریتیە لە قانون قانونێک کە مخالف بە شەریعەتی ئیسلام سید قوتب حوکمی جاهیلی ئاوا بەکارهێناوەتەوە بە دەسەڵات بەڵام سەلەفی و مەدخەلیەکان ئەیانەوێت ئەقڵمان لێ بگۆڕن لەگەڵ عولەماکانی حوکام لە میسر و لە شوێنەکانی تر ئەڵێ پێی ناوێ بە کافر چونکە کابرا خۆ نەیوتوە وەڵا من جحود یەکەم نکوڵی لەم لەمە ئەکەم بەڵام لادانی شەریعەتەکە خۆی مەناتی حوکمەکەی تەشریعی دروست کردووە تەشریعەکەش خۆی مەناتێکی ترە هۆکارێکی تری کافربوونیەتی چەسپاندنی حوکمی کوفرینەکەش بڕیارە کوفرینەکەش مەناتی سێهەمە واتە هۆکاری سێهەمە بۆ بە کافر دانان سید قوتب ئاوا بەکاری هێنا بۆیە سید قوتب ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئەفەرمێ الجاهلية كما يصفها الله ويحددها قرآنه هي حكم البشر للبشر لأنها هي عبودية البشر للبشر ئەفەرمێ ئەم جاهیلیەتە کە خوای گەورە باسی ئەم جاهیلیەتە ئەکا بریتیە لەوەی کە حوکمی بەشەر لە باسی حوکمە ئەفەرمێ لە تەفسیری افحکم الجاهلی ئەفەرمێ حوکمی بەشەرە کە لەسەر بەشەریەکە بە بێ وەحی حوکمی مەلیکێکە ئیمبراتۆرێکە ڕئیس عەشرەتێکە خاوەن نفوزێکە نایەوێ میراتەکە هەر خۆی کابرا دەسەڵاتدارێکی عەشرەتەکەیتی و نایەوێ میراتەکە تەوزیع کا بەسەر کوڕ و کچەکانی وەکو کە شەرع ئەیەوێ بە کەیفی خۆی ئەیدا ئەمەش هەر پێی کافرە ئەمە قانونێکی تەنفیز کردووە لێرە ئەمە حوکمی بەشەرە بۆ بەشەر لأنها عبودية البشر للبشر ئەسڵی حوکمەکە بریتیە لە عیبادەت کردن خوای پەروەردگار ساحەبی حوکمەکەیە یعنی ساحەبی عیبادەتەکەیە ئێمە نوێژەکەین یعنی بە نوێژکردنەکە عیبادەتیەکەین بە تەحاکومەکەش عیبادەتی ئەوەکەینەوە لەبەرئەوە داوەری بردنە لای شەرع خۆی عیبادەتە تەنفیزکردنی حوکمەکە لەلایەن قازێکەوە عیبادەتە ئامادەکردن یان بەدەستوورکردنی شەریعەتەکەش لەسەرەوە لەلای کابرای سیاسیەوە دیسان یان لای خەلیفە و لای ئەهلی حەل و عەقدەکەوە ئەویش عیبادەت. حوکمەکان هەموویان حوکمی خوای گەورەن. لەلای کابرای سیاسەتمەدار و تەشریعیەکە کە دەستووری داڕشتووە هەر حوکمی خوای گەورە، لای قازیەکە حوکمی خوای گەورە کە تەنفیزێکە، لای ئەم کابرای عەشایریەش هەرەبێ حوکمی خوای گەورە تەنفیز بکات. لەبەرئەوە ئەنجا ئەفەرموێ والخروج من عبودیە اللە ورفض الوهیە اللە والاعتراف فی مقابل هذا الرفض بالوهیە بعض البشر وبالعبودیە لهم من دون اللە. لەبەرئەوە پێی وایە ئەم عبودیەتە ئەم حوکمە حوکمێکی جاهیلیە و حوکمێکی شەهی بەشەر بۆ بەشەری داناوە وەحی خوای خستۆتە کەنار. دەربارەی جاهیلیەتەکەش ئەفەرموێ ان الجاهلیە فی ضوء هذا النص لەبەر ڕۆشنایی ئەم دەقەیا جاهیلیەت لیست فترە من الزمان بریتی نیە لە زەمەنێک ڕۆیشت و کۆتایی پێ هاتبێ ولکنها وضع من الاوضاع بارودۆخێکە لە بارودۆخەکان هذا الوضع یوجد بالامس ئەم بارودۆخە لە دوێنێیا هەبوو و یوجد الیوم ئەمڕۆش هەیە و یوجد غدا سبەینێش هەر هەیە فیأخذ صفة الجاهلیە المقابلە للاسلام والمناقضە للاسلام ئەم بارودۆخانە ئەم حوکمە، ئەم ئاڕاستەی کۆمەڵگەیە، ئەم داوەری بردنە لای یاسا، ئەمانە هەمووی سیفەت و مۆرکی جاهیلیەتەکەن کە بەو شێوەیە فەرمووی، المقابلە للاسلام والمناقضە للاسلام، ئەمانە دژ بە ئیسلامەکەن. ئنجا ئەفەرمێ بە مەعنای سێهەم تەحاکومەکە. والناس فی ای زمان و فی ای مکان، خەڵک لە هەر زەمانێکا بن، لە هەر جێگە و شوێنێکا بن، اما انهم یحکمون بشریعە اللە دون فتنە عن بعض منها، یان ئەوەیە حوکم بە شەریعەتی خوا ئەکەن، لێیان هەڵ جودا نەکردۆتەوە وەک بەنی ئیسرائیل افتومنون ببعض الکتاب وتکفرون ببعض، شەریعەتەکەیان وەک خۆی وەرگرتووە، دزی کردووە دەستی ئەبڕێ وەک خوای پەروەردگار و شەریعەتی ئیسلام بڕیاری لەسەر داوە. ویقبلونها ویسلمون بها تسلیما، وەریئەگرن و تەسلیمیشی ئەبن، فهم اذا فی دین اللە، کەوابوو ئەمانە لە دینی خوای گەورەن. اما انهم یحکمون بشریعە من صنع البشر فی ای صورە من الصور، ئەما لەوەی کە حوکمی بەشەر تەنفیزەکەن بەسەر خۆیانا و هێناویانە کردویانە بە یاسا لە هەر حاڵەتێکیا بێ لە هەر لایەنێکیا بێ بۆ نمونە لە میراتا، ویقبلونها، قبوڵیشیانە بەو شێوەیە، فهم اذا فی جاهلی، کەوابوو ئەوانە لە جاهیلیەتان، وهم فی دین من یحکمون بشریعته ولیسوا بحال فی دین اللە، ئەوانە بە تەئکید لە دینی خوای پەروەردگارا نامێنن، چونکە تەحاکومەکەیان بردووە بۆ لای یاساکە. میرات وای داناوە دوو پشک بەر پیاوەکە ئەکەوێ بەر کوڕەکە، یەک پشک بەر یەکێ هەر یەکێ لە کچەکانەکە، بەڵام ئەو میراتەکەی کردووە بە یەک تەحاکوم بۆ ئەم ئیشە پێی ئەبێ بە کافر. با قانونەکە قانونێکی جاهیلی وەکێکی کە دایناوە، قازیەکی کە داوەریەکەی پێکە، بەڵام تۆش تەحاکومەکەت بردووە بۆ لای ئەو. یتحاکمون الی الطاغوت وقد امروا ان یکفروا به. بۆیە لێرە سید قوتب ڕەحمەتی خوای لێ بێ لە باسی تەشریعەکەیا لە شورایە ام لهم شرکاء شرعوا لهم من الدین باسی ئەکات لە ئایەتەکانی 44 مائیدەیە ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الكافرون باسی حکمەکە یەکەم باسی تەشریع دووهەم باسی حکم لە ئایەتی 64 نیسائیشا باسی تەحاکمی لە تاغوتەکە ئەکا. بۆیە لێرە کە باسی حوکمەکە پێی وایە کە حوکمەکان حوکمی جاهیلین و حوکمی جاهیلیش حەتمەن لێرە بەم شێوەیە حوکمی کوفرە، بۆیە ئەفەرموێ وهذا مفرق الطریق یقف اللە الناس علیه وهم بعد ذلک بالخیار ئەمە دووڕێیانێکە خوای پەروەردگار لەم دووڕێیانەیە ئەم خەڵکەی داناوە خۆیان حوڕن کامیان وەرەگرن ثم یسألهم سؤال استنکار لابتغائهم حکم الجاهلیە پاشان ئەمانەی کە حوکمی جاهیلیەتیان وەرگرتووە خوای گەورە بە ئیستینکار نکوڵی لێ ئەکاتەوە بە ئینکار کردنێکەوە ئەفەرمێ، افحکم الجاهلیە یبغون، ئنجا ئەشفەرمێ، ومن احسن من اللە حکما لقوم یوقنون. کەوابوو بە شێوەیەکی گشتی ئەمانەی کە باسمان کردن ئەوەیە کە سید قوتب ڕەحمەتی خوای لێ بێ وشەی جاهیلیەتی کە بەکارهێناوە بە مەعنای ئەوە بەکاری نەهێناوە کە کوفرن، بۆیە ئێمەش کاتێک کە ئەڵێین کۆمەڵگەی کوردەواری ئێستامان لە ژێر سایەی ئیحتیلال و دوای ئیحتیلال یا تاغوتانی پارتی و یەکێتی، ئەڵێین خەڵکەکەمان لە جاهیلیەتە. هەیانە لە جاهیلیەتەکەی لە کوفرایە، حوکمی جاهیلیەتی تەنفیز کردوە یا قبوڵێتی یا تەحاکوم بۆ ئەوە ئەکا، فڕی بە دینەوە نەماوە. قانونێکی غەیرە ئیسلامی کردوە وەکو قانونی تیرۆر بۆ نمونە موسادەرە کردنی ماڵەکەی. کابرایان بە زوڵم ئیعدام کردوە سەرەت و سامانەکەشی لە مناڵ و ژنەکەی ئەسەننەوە. ئێ ئەمە حوکمی جاهیلی. ڕازی بوون بەم حوکم، دەرکردنی ئەم حوکمە، ڕازی بوون بەم حوکمە، تەحاکوم بۆ ئەم حوکمە کوفرە. لەبەرئەوە ئەمە خۆی حوکمی جاهیلیە، حوکمی کوفریشە لە هەمان کات. ئەشێ حوکمی جاهیلی بێ کابرا وەکو غەنیمەتەکەی باسمان کرد کوفر دونە کوفر بێ. ئەمە مەعسیەتێکە لە حاڵەتێکا ئەیکا لە یەک کاتە ئەمەیە کوفرن دونە کوفرەکەی کە ابن عباس باسی ئەکا نەک کوفرەکەی کردبێ بە دەستورێک و لە دادگاکانە هەر ئەو تەنفیز ئەکرێت. سید قوتب ڕەحمەتی خوای لێ بێ زۆر صریح و واضحە کە باسی جاهیلیەتەکە ئەکا. جاهیلیەتێک ئەشێ کوفر بێ، جا حمیە الجاهلیە، ظن الجاهلیە، تبرج الجاهلیە یا حکم الجاهلیە. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کە کابرا هاواری کرد یا للمهاجرین ئەوی تر وتی یا للانصار، بۆی لەسەریان کەن و خۆ نەیانوت یا غەتەفان، هاواری نەکرد بۆ قەومەکەی یا ئەوس یا خەزرەج، هاواری کرد بۆ دوو وشەی قورئانی مهاجرین و ئەنسار. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرمووی أبدعوى الجاهلیة وأنا بین أظهرکم، بانگەشەی جاهیلیەت ئەکەن کە هێشتا من لەناوتانا ماوم. ئەمە بانگەشەی جاهیلیەت و هاوارکەی من کۆمەڵم، من یەکگرتووم، من مەدخەلیم، هەریەکە لە مەدخەل لە شوێنی خۆیەوە بەم بەم عیبارەتانە تەنها موناسەرەی جەماعەتەکەی خۆی بکە. ئەحکامی جیهاد هاتۆتە پێشەوە، کابرا جیهادەکە، جیهاد فەرز بووە بە پێی مەزاهیبەکان هەمووی، ئیحتیلال هاتووە، ئیحتیلالێکی کافری سەلیبی حاقد. مزگەوتی ڕۆخانۆ سەلیبی لەسەر قورئانەکە دروست کردووە هەموو خەڵکەی پێشێل کردو و کوشتوونی و بە کەیفی خۆیان کوژێ بەبێ محاکەمە بەبێ هیچ شتێ دەبابەی بەسەر سیارەی خەڵکا ڕۆ هەمویانە شێلە لە ناو قەمەرەکەیە بەڵام کابرا بە جیهادی نازانێ بەرامبەری بۆست کۆمەڵی خەڵک جیهادەکەن بەرامبەری وەستاونەتەوە بە دەقەکان دەقەکانیان کردو بە دەلیلی خۆیان کەچی کۆمەڵێکی تر ڕۆن سوڵحی لەگەڵ ئەکەن تەوقەی لەگەڵ ئەکەن پارەی لەگەڵ وەرەگرن و مەشروعەکەی ئەوە بەنە پێش. ئێ چۆن ئەم دوانە وەکو یەک بن؟ ئاخر ئەمە حوکمی جاهیلیەتی قبوڵ کرد. لەبەرئەوە ئەشێ ئەو جاهیلیەتەی کە وەری گرتو ئینتیماکە ئینتیمای جاهیلی بێ، سبق الافکارەکەی ظن الجاهلیە وەری گرتووە یا تبرج الجاهلیەکەی وا کردووە. یەکێک سفورە، ئافرەتێک سفورە، ئەڵێ بۆ سفوری؟ ئەڵێ وەڵا من باوەڕم بە حیجاب هەر نییە. ئێ بەڵێ ناخر خوای گەورە فەرزی کردووە سورة انزلناها وفرضناها لە سورەی نورە فەرمی وەڵا من بڕوام پێی نیە ئێ تەواو کە تۆ بڕوات پێی نییە محەجەبەش بی پێی کافرێ ئەمە سفورێکە تەبەڕوجی جاهیلیە بەڵام تەبەڕوجی کوفرە بەڵام یەکێکی تر وەکو وتمان ئافرەتێکی مسلمانە نوێژەکە قورئان ئەخوێنێ بەڵام زەختی جاهیلیەتی لەسەرە و تەحەمولی ئەوە ناکا و تەنورەیەکی کردووە بەڵام بلوسێکیشی سنگی کردووە سەری دانەپۆشی ئەمە فسقە ئەمە پێی کافر نابێ کەوابوو کە ئەڵێین کۆمەڵگەکەمان جاهیلیە ئەشێ کوفری تیابێ یعنی ئەشێ کەسەکە کافر بێ ئەشە کەسەکە فاسق بێ ئەشێ ئەم جەماعەتە کوفر بن وەکو عەلمانیەکان ئەشێ ئەم جەماعەتە مسلمان بن بەڵام فاسق بن یا شرکیاتێکیان یا شتێکیان هەیە پێویستی بە ئیقامە حجە. سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ وەکو عومەر سولەیمان الاشقر ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی بە هیچ شێوەیەک هیچ دەقێک نادۆزیتەوە لە نووسینەکانی سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ کە کۆمەڵگەکەی بە کافر دانابێ. ئێمەش ئاوا باوەڕمان بەوە هەیە کە سەید قوتب بیرمەندێکی گەورەی مامۆستای جیلەکان کاریگەری لەسەر ئەو خەڵکە بەم شێوەیە هەیە چونکە حەزارەتەکەی ناسیوە دژی حەزارەتی غەربی دژی داروینیزم دژی فرۆیدیزم فرۆید دژی هەموو ئەو ئیستعمارە نووسیوێتی دژی دەرەبەگایەتی و سیستمی شارەزا بووە لە هەمووی. لەبەرئەوە ناکرێ یەکێکی وەکو ڕەبیع بن هادی المەدخەلی بێ ڕەخنە لە سەید قوتب بگرێ لەسەر مەسەلەی حاکمیەت و ئیستخلاف. ڕەبیع بن هادی المەدخەلی ناتوانین هەر وەکو چۆن ناتوانین بە سەید قوتب بڵێین عالمێکە لە علم الرجال تەخەسوسەکەی ڕەبیع بن هادی المەدخەلی ئێ ناشێ بە ڕەبیع بن هادی المەدخەلی بڵێین ئادەی شەرحی حاکمیەتمان بۆ بکە خۆی جاهیلە. ڕەبیع بن هادی المەدخەلی کتێبی نووسیوە، عالمی جەرح و تەعدیلە، عالمە لە لەم عیلمەیا، لەگەڵ ئەوەی کە ناعادلیشە تەبعەن وەکوو بەکر ئەبو زەید ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ناعادلیشە ئەوانەی کە ڕەدیان لێ داوەتەوە هەر لە عولەماکانی سەلەفی، بەڵام خۆ ناکرێ لەم بپرسی ڕەئی چیە لەسەر سەید قوتب یا لە ساڵح بن فەوزان، چی لە سیاسەت ئەزانێ ساڵح بن فەوزان؟ هەموو ئەو عولەمایانەی سعودی یەکێکیان هاتووە سیاسەی شەرعی ئیبن تەیمیەی شەرح کردۆتەوە کتێبی سیاسەی شەرعی شەرحێکی سەتحی بەسیت یەکێکی وەکو بن عثێمین ڕەحمەتی خوای لێ بێ لە شەرح الممتعەکەی خۆی شەش مجلد شەش مجلدی زۆر گەورەیە ئەوەی لەسەر نوێژ و دەستنوێژەکە نووس دەستنوێژ نووسیوێتی غوسڵ زیاترە لەوەی لەسەر جیهاد نووسیوێتی ئێمە فەتوای جیهادی چۆن لێ وەرەگیری بن فەوزان ئەمە سیاسەتی شەرعی لە کوێ ئەزانێ تاکو لێی وەربگری؟ ئەمە لە کوێ ئەقڵی پێشکێ کە حاکمیەت یەعنی دەسەڵاتی تەشریعی و تەنفیزی و داوەری بردنە لا لەبەرئەوە ناکرێ لە عولەمای سوڵتان لە کابرای ئەزهەری بێ یا لەو بێ یا لە عولەمایانیکی تر کە لە ژێر سایەی سوڵتانە مونحەریفەکانان بەوان بڵێی ڕەئی چیە لەسەر سەید قوتب؟ سەید قوتب بیرمەندێکی فکری مونەزیرە موفەکیرێکە لە سەید قوتب ناپرسین عیلمی ڕیجال چۆنە؟ چونکە زانین ئەوە ئیختیساسی ئەو نیە، بەڵام ئیختیساسی سەید قوتب فیکرێکی سیاسی و مونەزیرێکی گەورەیە کە توانیوێتی ئەمانە لە قاڵب دا و بیخاتە پێش چاوی تۆ.